الله الرحمن الرحيم. إن الحمد لله تعالى نحمده ونستعين به ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فهو المهتد، ومن يضلل فلا هادي له، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، واشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ئێمە لە دەرسی پێشوو مقدمەیەکمان ذکر کرد لەبارەی عەقڵەوە. وتمان ئاخر قسەمانەوە بوو کەوا عەقڵی ئینسان مەحدودە، مەخلوقێکە لە مەخلوقاتەکانی خوا، تا سنوورێک بڕەکە، وەکو چۆن هەر مەخلوقێکی خوا تا سنوورێک توانایی هەیە. قاچی ئینسان تا سنوورێک توانای هەیە، دەستی ئینسان بە کەسێک بڵێ بەو دەستت ئەو شاخەم لە بن بۆ دەربێنە، دارێکی گەورە بێ چەند ساڵە ڕەگ و ڕیشەی داکوتاوە بڵێ بە دەستت بۆمی دەربێنە، فە شتی وا مومکین نییە و لە توانای ئەویش نییە. بۆیە ئەم خەڵکە کە پێیان ئەوترێ عەقڵانیەکان هاتن ئەم عەقڵە مەحدودەیان کردە عەقڵێکی لامەحدود، بێسنوور، و کردیانە حاکم کە خۆی مەحکومە بە دەق، بە نەص، مەحکومە بە نەصەکان، کردیانە حاکم بەسەر نەصەکانەوە. و عەقڵەکانیش بەڕێزان أقل وأحقر وأدنى من أن تحيط بجميع حكم الله تعالى، عەقڵ زۆر لەوە کەمترە بتوانێ لە هەرچی حیکمەت و مەبەستە لە دەقەکان، چی مەبەستە، چی حیکمەتێکەیە، لە هەر هەمووی حاڵی ببێت. ئەمەش خۆی بۆ خۆی بەسە بۆ ئەوەی واز بێنین لەوەی بڵێین عەقڵ حاکمە، چونکە کەی عەقڵ قسەی زاڵە بێ بڵێ من هەموو شتێک ئەزانم، کە هەموو شتێک ئەزانم ئەو مەوزوعە وا نییە، ئەو دەقە شەرعیە لایق نییە، نەگونجاوە، چونکە من علمم بە هەموو شتێک هەیە، ئەزانم. بەڵام عەقڵ ئەتوانێ ئیدیعای وا بکا بڵێ هەموو شتێ ئەزانم؟ ناتوانێ. کە ئیدیعای ئەوە ناتوانێ بکا و هەمووشمان کۆکین لەسەر وەی عەقڵ ئیحاتەی هەموو شتێکی نەکردووە بە عیلمی، ئەوسا ئەڵێین ئەم مەسەلە عەقڵی تۆ بڕی ناکا، تۆ درکی ناکەی. چۆن دەیان، سەدان، هەزاران شتێ عەقڵت درکی ناکا، ئەم مەسەلە شەرعیش عەقڵت درکی ناکا. ئینجا هەموو شەرعیش بەم شێوازە نییە. ئەگەر تەمەن باقی بێ، خوا ئەگەر بێ تبارک وتعالی، باسی ئەکەم کە تەبیعەتی دەقە شەرعیەکان هەمووی بەو شێوازە نییە عەقڵ دەرکی نەکات، بەڵکو ئەکەینە سێ بەشەوە. بەشێکیان موافقی عەقڵە، وەکو ڕێزگرتن لە دایک و باوک، وەکو خراپی زینا، مەی خواردنەوە وإلى آخره، کە ئەمانە موافقی عەقڵن 100%. و جۆری دووەمیان وتمان تحار فيه العقول، عەقڵ تیایا حەیرانە بێ، نازانێ. بۆ نە کەس ئەتوانێ بزانێ خوا چۆنە تبارک وتعالی؟ کەس ئەتوانێ؟ کەس بەهەشتی بینیوە؟ فەقەت بۆمان وەسف کراوە حەقیقەتی شتەکانی بەهەشت، حەقیقەتی ذاتی خوا لا يتصور، ناتوانی تەسەور کەی. بۆ؟ چونکە عەقڵی مرۆڤ مەحدودە، توانای ئینسان مەحدودە، بەڵکو ئینسان توانویەتی درک بە خۆی بکا بە هەموو شێوازێک، لە هەموو ڕوویەک. و ئەو ڕۆژە ڕاپۆرتێکم بینی ئەڵێ پارچەیەک لە لاشەی ئینسان دۆزراوەتەوە. ئەو ئینسانە، ئەو مرۆڤە خۆی، شاخەکان ناڵێم، بەحرەک و دەریاکان ناڵێم، نە، ئەم ئینسان ئەڵێ پارچەیەک لە لاشەی دۆزراوەتەوە، تا ئێستا زانست پێی نەزانیوە، کەچی ئیشێک ئەکا و ئیشێ باشیش ئەکا و لەو وەزیفانەی لاشە وەزیفەیەکی هەیە، تا ئێستاش علم پێی نەزانیوە. لە کەناڵەکانی خۆیان و ڕاپۆرتەکانی خۆیان ئاماژەیان پێکرد. ئیذن ئینسان ناتوانێ خۆی بناسێ بە تەواوەتی، چۆن ئیدعای واکە من ئەبێ مەحاکم بەسەر دینەوە، بەسەر دەقە شەرعیەکانەوە؟ بەڕێزەکان، بەس بێ بۆ پوچی بۆچوونی عەقڵ حاکم بێ و عەقڵ ها پێش هەموو شتێکەوە، بەس بێ بۆ پوچیەکەی ئەوەیە کەوا قاعیدەیەکی بەردەوام نییە لە ڕووی عەقڵەوە داینەی. بڵێی تەواو ئەمە مەسەلە عەقڵیە هەموو شتێک تێ ئەهێنینەوە بۆ ئەم قاعیدە یا بۆ ئەم چەند قاعیدە شتێ هیچ شتێکی وا نییە. ئەوەی ئەمەکەیان ئەڵێ لە ڕووی عەقڵەوە واجبە وابێ، ئەوە کاڵێ لە ڕووی عەقڵەوە مستەحیلە وابێ. ئەوەڵێ لە ڕووی عەقڵەوە واجبە، ئەوەڵێ لە ڕووی عەقڵەوە مستەحیلە. ئەی چۆن واجبە و چۆن مستەحیلە؟ واجبە یعنی ئەبێ وابێ، ئەبێ هەبێ. مستەحیلە یعنی مەحاڵە، شتی وا نابێ ببێت، مومکین نییە، مومتەنیعە. ئەوش دەڵێ لە ڕووی عەقڵەوە، ئەمە عەقڵەکانە، بەناو عەقڵانیەکان هەر خۆیان. هەر بۆیە ئەوەندە خیلاف لە بەینی عەقڵانیەکانێ لە بەین هیچ تائیفەیەکە نییە مەگەر لە ناو شیعەیە ئەونە خیلاف بێت. لە ناو هیچ تائیفەیەک ئەونە خیلاف نییە، لە ناو عەقڵانیەکانە خیلافەیە مەگەر کۆمەڵە لە ئەهلی بیدع. بۆ لەبەروی عەقڵی مرۆڤەکان جیاوازە، عەقڵی مرۆڤەکان جیاوازە، بۆیە بە چ عەقڵێک کتاب و سوننە بپێوین ئەگەر ئەو کەسێک ئەڵێ با عەقڵ کەینە حاکم. بۆیە ئیمامی مالک ڕەحمەتی خوای لێبێ جوانی فەرموو، فەرمووی ئەوە كلما جاءنا رجل أجدل من رجل، هەر کە پیاوێک هات و لەوەکی تر مناقەشەی زیاتر و بەڵگەکانی ظاهرا لە عەقڵی هەنێ کەس بەڵگەکانی بەقوتر و دەمەدەمکەرتر و تركنا ما جاءنا به جبريل إلى محمد لجدل هؤلاء، بچین واز لە ئەو وەحیە بینین کە بۆ پێغەمبەر هاتووە عەلەیهی سەڵات وەسەلام، لەبەر دەمەدەمەکەی ئەم، لەبەری لە مناقەشە و لە جەدەل و ئەوەیە زیرەکە. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. بێت تەسلیمیش بن، هەر ئەوەندە نەبێت تەسلیمیش بن. بۆیە ناکرێت بە غەیرە قورئان و سوننە کێشەکان یەکلا بێتەوە بیکەنە قاعیدە. هەرگیز بە غەیرە قورئان و حەدیث هیچ کێشە یەکلا نابێت و غەیرە قورئان و حەدیث نەبێت. قورئان و حەدیث کێشەکان یەکلا بن و هەر بۆ یەکێک لە تایبەتمەندیەکانی ئەهلی سوننە کە بەس بۆ ئەوانی غەیرە ئەوان نییە، کەمترین خیلاف لە بەینیان هەیە. خیلاف هەیە ئەمما لە چاو غەیرە خۆیانە خیلاف لە بەینیانە نییە، لە چاو غەیرە خۆیانە. بۆ؟ لەبەرئەوەی ئیعتیمادیان لەسەر کیتاب و سوننەیە، زۆرێک لە خیلافەکانیش دەق و دەقەکانی کیتاب و سوننە خۆیان ڕێگەیان داوە لە ڕەحمەتی شەریعەت. لەم وەجهەشەوە هانێک ئەڵێن ئیختیلاف ئومەتی ڕەحمە، هەنێک لە عولەما ئەڵێن ڕەحمە، طبعا حەدیثەکە ضعیفە، ئیختیلافی ئومەت ڕەحمەت بێ، کەواتە اجتماعهم نقمە، وانییە؟ بەڵام لە ڕوانگەیەکەوە شەریعەت خۆی بۆ خۆی هەنێ جودایی داناوە. ئێستا ئەمە نوێژە، ئەمە ڕۆژوو، ئەمە زەکاتە، دین هەمووی نوێژە، غەیرە نوێژمان نییە یا ڕۆژووشمان هەیە؟ هەر ڕۆژوومان هەیە زەکاتمان نییە؟ هەر زەکاتمان هەیە حەجمان نییە؟ هەر حەجمان هەیە جیهادمان نییە؟ سەدەقەمان نییە؟ چاکبوون لەگەڵ دایک و باوک، لەگەڵ هاوسێ، لەگەڵ خێزان، ڕووخۆشی. تەماشا ئەکەی وجوهی خەیر ئەوەندە زۆرە. ئا ئەم جۆراوجۆرییە لە وجوهی خەیرە ڕەحمەتە. بۆی ئەوەی حەزی لە چاکبوونە لەگەڵ هاوسێ ئەو بوارە بگرێ، ئەوەی حەزی لە ڕۆژوو گرتن لە ڕۆژوو بگرێ. هەبووە هەبوو لە سەحابە ڕۆژووی ئەگر بە بەردەوامی ئەیتوانی ڕۆژ نە ڕۆژ و ئیلە ئاخری ئەوەندەی توانای بوایە، بەڵام لە نوێژە مەسەلەن نوێژی سوننەتی زۆر کردن توانای وەکو هەنێکی تر نەبوو. هەنێک لە نوێژەوە بوون بۆ ڕۆژوو گرتن شەو تا بەیانی شەو نوێژی بکردە پێی ئاسایی بوو، بەڵام بۆ ڕۆژوو گرتن وا نەبوو. ئەمە خۆی بەهۆی ڕەحمەتێکە خوا داینەوە تەبارەکە وتعالی. ویستم بڵێم چی؟ گەرەکمە بڵێم ئەهلی سوننە بەهۆی ئەوەی پشتیان بە کیتاب و سوننە بەستووە کەمترین خیلاف لە بەینیانە هەیە، کەمترین جیاوازی و ڕاجیاوازی لە بەینیانە هەیە، چونکە پشتیان بە کیتاب و سوننە بەستووە. غەیرە ئەوان کە ئەو سەرەکەیانە عەقڵانیەکانن کە پشتیان لە کیتاب و سوننە کردووە، زۆرترین خیلاف لە بەینیانە هەیە. بە ڕادەیەک ئەمیان ئەڵێ لە ڕووی عەقڵەوە واجبە وابێ، ئەویان ئەڵێ لە ڕووی عەقڵەوە موستەحیلە وابێ. هەردووکیان ئەڵێن لە ڕووی عەقڵەوە. بە عەقڵی کامتان قسە بکەین؟ بە قسەی کام عەقڵتان بکەین ئێستا؟ بۆیە بەڕێزەکانم هەرگیز ئەمیش دەتوان بیکەنە بنەمایەکی گرنگ لای خۆتان، قاعدەیەکی ئەساسیە، هیچ نەسێکی کتاب و سوننە نابینی نە لە قورئان نە لە حەدیثە خلافی عەقڵ بێت. هیچ قورئان هیچ لە قورئان نییە، هیچ لە حەدیث حەدیثەکانی پێغەمبەری خوا نییە عەلەیهی سەڵات وەسەلام دژی عەقڵ بێت. ئەگەر هەبوو یا خەلەل لە عەقڵەکەیە یا خەلەل لە دەقەکەیە. یعنی چی؟ یعنی یا دەقەکە بەو مەعنا نایە تۆ لێی حاڵی بی کە دژی عەقڵ بێتەوە، یا حەدیثێکە و حەدیثەکە ضعیفە، حەدیثەکە مەوضوعە، هەڵبەستراوە، قسەی خەڵکە ئەسڵەن حەدیث نییە، یا حەدیثە و صحیح نییە، یا صحیحە و بەو مەعنا نایە کە دژی عەقڵ بێتەوە، یان صحیحە و صریحە و واضحە و یەک مەعنا هەڵەگرێ بەڵام دژی عەقڵ نییە، خەلەل لە عەقڵەکەیە. عەقڵێک هاتووە ئەڵێ وایە، ئەوەکەی تر ئەڵێ وا نییە. هەر بۆیە قەت دین مەخەنە ژێری تەجاریبی عیلمی و بەڕێزەکان ئەمڕۆ ئەڵێن بە پێی لێکۆڵینەوە زانستیەکان سەلما وایە کەسێتی ئەڵێ ئەمە ئایەتێکە وەڵا دەلیلی لەسەرەوە قەت شتی وانەکەن هەتا تەواو دڵنیابن و لە ئەهلی خۆیەوە ئەیبیسن ئەگەر نا دوای کەلامی خوا تبارک وتعالی و پێغەمبەر علیه الصلاة والسلام ئەکرێتە درۆوە. کابرا تەجریبەی عیلمیە زۆر ئاسایە بڵێ کاکە تا ئێستا غەڵەتمان کرد بەڵام قورئان و سوننەتەکە چی لێکەی؟ تا دوێکە پەتاتە چاک بووە بۆ مەعیدە ئەمڕۆ ڵێ وەڵا خراپە نیسک باشە نیسک تا دوێکە بۆ فڵان شت باش بوو ئەمڕۆ وەڵا خراپە. هەر بۆیە قەولێکەیە لە ناو ئەهلی عیلمە ئەهلی عیلمی ئەوان مەبەستە عولەماکانی ئەوان ئەڵێن جواب نیهایی نییە لە دیراساتی عیلمیە جواب ئەڵێن جواب نیهایی جواب نیهایی نییە بەردەوام لە تازە بوونە ئەوەی دوێکە خراپ بوو ئەمڕۆ باش ئەوەی دوێکە باش ئەمڕۆ خراپ. ئنجا کاریگەریەکانیش زۆر لەسەری هەیە. تەسەور کەن ساڵی پەنجاکان لێکۆڵینەوە کراوە بۆیان دەرکەوتووە نەخۆشی بۆیان دەرکەوتووە شیرینی و شەکر بە تایبەت هۆکاری سەرەکی هەموو نەخۆشیەکانە. شەریکەکانی شەکر پارەیان داوەتە ئەو جەماعەتەی کە ئەم لێکۆڵینەوەیان کردووە، ئەمە لە ئەمریکا ڕوویداوە و ڕاپۆرتی ڕەسمی یعنی لە سەرچاوەی لاوەکیەوە نەمبیستووە ڕەسمی پارەیان دا وتویانە بۆی بازاڕی شەکەر نەشکێ مەڵێن شەکەر تووشی نەخۆشیەکە بیکەنە ڕۆن تیانە باش لەبەر خات باش شەکر نیە با ڕۆنێ ڕۆن ڕۆن هۆکاری نەخۆشیەکانە دوای 50 ساڵ براکانم لەم سەدەی خۆمانە و باس 1950 تان بۆکەم دوای 50 ساڵ وتیان وەڵا بۆمان دەرکەوتە بە ڕەشوە و پارە شەکر بۆتە ڕۆن کاکە وەڵا ڕۆنە شەکر نییە لەوجە کەسی بڵێ وەڵا حەدیثێک هاتووە لەسەر شەکر زیانی زۆرە کورە کاکە شەکر نیە ڕۆنە یا لەسەر ڕۆن هاتووە زیانی زۆرە کورە کاکە ڕۆن نیە شەکرە بۆیە مەقەیەت بن لەم شتانە حتا شتێک زۆر دڵنیا نەبوون قورئان و سوننە مستەوایان زۆر بەرزە مەیەنە ئاستێکۆکەوە تەئکید نین علمە چونکە علم چیە براکانم خۆی ڕاستە ناوی علمە بەس علم چیە کێ تعریفی علمم بۆکە نا علم چیە إدراك الشيء على ما هو عليه إدراكا جازما چی تەجربەی علمی هەر شتێک ئاوا بوو علم بوو قەت کتاب و سوننە دژی نییە لێکۆڵینەوە بێ هەر شتێک بێت إدراك الشيء على ما هو عليه إدراكا جازما بیسەلمێنێ بە دڵنیاییەوە بە جەزم و جەخت لەسەر کراوەوە إدراكا جازما علی ما هو علیه وەکو خۆی لێی حاڵی بێت. بۆیە کاتێک ئەڵێ فڵان خواردن بۆ فڵان شت باشە و دوای دەرەکەوێ وانیە کەواتە علی ما هو علیه ادرکه ام لا؟ لا لم يدركه على ما هو عليه وەکو خۆی لێی حاڵی نەبوو بۆیە پێشی ئەوترێ علم من باب التجوز خۆ طالب علم نیە ئەزان تجوز چییە یعنی تجوز فراوانی کراوە لە عیبارەتە پێی وتراوە پێی وتراوە چی؟ پێی وتراوە علم. ئەگەرنا خودی علم علم نییە. علم ئەوەیە وا دەرچوو هەرگیز دژی ئەوە نەوترێ، ئەو پێ وترێ علم. بۆیە بەڕێزەکانم وتمان هەرگیز هیچ دەقێک نییە لە کیتاب و سوننە دژی عەقڵ بێ و هیچ عەقڵێکیش نییە دژی کیتاب و سوننە بێ. وتمان کیتاب و سوننە قورئان متواترە وازحە، سوننەش مەبەستمان سوننەی صەحیحەیە، حەدیثی صەحیح. سەبارەت بە عەقڵیش عەقڵێکی صەریح، عەقڵێکی سەلیم، صحیح، دروست، ساغ، نەک عەقڵێکی عەقڵێکی نەخۆش. بێمە سەرەوەی کەوا عەقڵ تەعریفی چییە؟ عەقڵ کە عەین و قاف و لامە ئەسڵێکی صەحیحە مضطرد يدل عظمه على حبسة في الشيء أو ما يقارب الحبسة. عقل عين قاف لام بریتییە لە گرتنەوە. الحبسە یەعنی گرتنەوە. من ذلک العقل وهو الحابس عن ذمیم القول والفعل. بۆیە بە عەقڵیش وتراوە عەقڵ، لەبەرئەوەی مرۆڤ ئەگرێتەوە لە کرداری نەشیاو، لە گوفتاری نەشیاو. بۆیە پێی وتراوە عەقڵ یەعنی حابس، یەعنی گرەوە، کەسەکە ئەگرێتەوە، ئەو یەعنی عەقڵ. و هەروەها بۆ دڕۆنە بێتۆ کاتێک عەرەب وتویانە عقل الدواء بطنه عقلەکە یعنی چی ئێستا؟ یعنی. یەعنی ئەمسەکەه یەعنی عقل الدواء بطنه يعني أمسكه عقل البعير إذا شد وظيفه إلى ذراعه. کەواتە لێرەوە بەتە ڕوونە بوو ئەسڵی عەقڵ یەعنی مەنع و حەبس یەعنی گرتنەوە. فەیروز ئابادی ئەڵێ العقل العلم، عەقڵ بریتیە لە عیلم. لە تاج العروسە ئەڵێ وعليه اقتصر الأكثرون، زۆربەیان هەر ئەمەیان وتووە فیان عەقڵ بریتیە لە عیلم. یان أو بصفات الأشياء يعني العلم بصفات الأشياء من حسنها وقبحها وكمالها ونقصانها. عیلمت هەبێ بەوەی شتەکان چاکە، شتەکان خراپە، شتەکان ناقسە، شتەکان کامڵە، تەواوە، ئەمە بریتیە لە عەقڵ. هەنێکی تر ئەڵێن العلم بخیر الخیرین، لە دوو خێرە بزانی کامیان خێرترە، و شر الشرین، لە دوو شەڕ کامیان شەڕترە، ئەوە بریتیە لە عەقڵ. کەواتە لێرەوە بۆتان ڕوونەوە بوو عەقڵ ئەگەر بەکار هات ئەسڵی مەعناکەی یەعنی چی؟ حەبس و مەنع. و عەقڵ خۆی چییە؟ بریتیە لەوەی ئینسان لە دوو خێرە خێرترەکەی بزانێ، لە دوو شەڕە شەرترەکەی بزانێ، باشی پێ بزانێ، خراپی پێ بزانێ، ڕەوشتی باشی پێ بزانێ، ڕەوشتی خراپی پێ بزانێ، تەبعەن بیشی کا، چونکە ئینسان زانی کامە باشە و کامە خراپە، خۆی لێ نەگرتەوە عەقڵ نییە، جاهیلە. هەر بەی لە قورئانە ئەفەرمێ إنما التوبة للذين يعملون السوء بجهالة. بجهالة يعني چی؟ ئەگەر وا نەبێ ئەوسا تەوبە لە کەس قبوڵ ناکرێ، چونکە ئینسان کاتێک کە ئەزانێ و ئیشی پێ ناکە و تاوانەکە ئەوە جەهلە. ئەوە قاعیدەیە شێخ الاسلام باسێکە رحمه الله، ئەڵێ عەمەل نەکردن بە عیلم جەهلە. عەقڵیش لە ئیستیلاحە شێخ الاسلام رحمه الله دێڕێک ئەڵێ هەرچی لەبارەی عەقڵەوە وتراوە لەو دێڕە کۆی کردۆتەوە سبحان اللە ئەفەرمێ فالعقل والإمساك والضبط والحفظ ونحو ذلك ضد الإرسال والإطلاق والإهمال والتسيب ونحو ذلك وكلاهما يكون بالجسم الظاهر للجسم الظاهر ويكون بالقلب الباطن للعلم الباطن فهو ضبط العلم وإمساكه وذلك مستلزم لاتباعه. ئەمە بۆ وتمان علم چیە؟ ئەبێ عەمەلی پێ بکەی ئەگەر نا جەهلە. فلهذا صار لفظ العقل يطلق على العمل بالعلم وەکو باسمان کرد. علمیش یا عەقڵیش با بڵێین دوو جۆرە، جۆرێکیان غەریزیە، جۆرێکیان کەسبیە. جۆرێکیان غەریزیە، جۆرێکیان کەسبیە. غەریزی چییە؟ ئەوەیە هەر لەگەڵ مناڵە لە دایکە بێ هەیە. کەسبی چییە؟ ئەوەی کە بە ئەزموونی ژیان و تەجاروب و ئیلا ئاخریه لە فێربوون و عیلم و عیلم خوێندن و ئەوانە بۆ ئینسان دروست بێت، ئینسان زیاتری پێ عاقڵە بێت. هەر بۆیە تەماشاکەی کاتێ شێت شێتە بێ، کەسەکە عاقڵە شێتە بێ، چی لێ دێ؟ عەقڵە کەسبیەکەی ئەڕوا، بەڵام چیەکەی ئەمێنێتەوە؟ غەریزیەکەی ئەمێنێتەوە. بۆیە دەست بۆ ئاگر نابا، شێتیشە یا شێت نییە، دەست بۆ ئاگر نابا. هەنێ تەسەڕوفات نا، بۆ خواردنە خوا، ئاوە خوا، ها تەماشاکەی عەقڵە غەریزیەکەی تیا ماوە، بەڵام عەقڵە کەسبیەکە قسەی نەشیاوەکە، هەنێ شێت کە هەنێ تەسەڕوفەکە، سەفاهەتەکە، بۆ لەبەرەوەی عەقڵە غەریزیەکەی تیایە، عەقڵە کەسبیەکەی تێدا نەماوە. ئەمەش قەولی هەنێکە لە ئەهلی عیلم. عەقڵ لە قورئان و عەقڵ لە قورئان و لە سوننەتە. طبعا لە قورئانە زۆر بایەخ بە عەقڵ دراوە. عەقڵ بە مشتەقاتەکانیەوە بەبێ ئیسم، بە وەکو ئیسم نەهاتووە، بە مشتەقاتەکانیەوە لە 49 شوێنی قورئانە باسی عەقڵ هاتووە و باسی عەقڵ کراوە. بە تعقلون لە 24 شوێنە هاتووە لە قورئان، بە تعقلون. بە یعقلون لە 42 شوێنە هاتووە، بە یعقلها یەک جار هاتووە، بە نعقل یەک جار هاتووە، عقلوه یەک جار هاتووە. بە لەفظی ئەلباب کە لوبیش هەر یعنی عقل لە شانزە شوێنە هاتووە، لە شانزە شوێنە. لە شانزە شوێنە هاتووە، بۆیە چوومە سەر ئەو تەفسیلاتانە، مەقسەدم نییە بێمە سەر ئەمانە، بەڵام ئامانجێک هەیە لە پشت قسەکانم. ئامانجەکە چییە؟ قورئان چەند بایەخی بە عەقڵ و عیلم داوە، چەند بایەخی بە لوب داوە، بە نوها داوە، بە عەقڵ داوە. ئەمە قورئانە، کەلامی خوایە. واتە قورئان عەقڵی ئیهمال نەکردووە. بۆیە ئەو عەدادانە بزانن. هەروها بە نوها لە قورئانە هاتووە لە دوو شوێنە. إن في ذلك لآيات لأولي النهى إن في ذلك لآيات لأولي النهى هەردووکی لە سورەی طه هاتووە. هەروەها قلب لە قورئان هاتووە بە مانای عقل، لهم قلوب لا يفقهون بها، لێرە یعنی عقل. هەروەها حجر لە یەک شوێنی قورئان هاتووە هل في ذلك قسم لذي حجر، هەر بە مانای عقل هاتووە. هەروەها پەروەردگار فەرمیێ إنه فكر وقدر فقتل كيف قدر، لێرە بە معنای عقل هاتووە. هەروەها تتفكرون أن تقوموا لله مثنى وفرادى ثم تتفكروا، لە یەک شوێنی قورئان هاتووە. هەروەها لە چوار شوێن تتفكروا تتفكرون لە چوار شوێنی قورئان هاتووە. هەروەها يتفكروا دوو شوێنی قورئان هاتووە. يتفكرون لە یانزە شوێنی قورئان هاتووە. هەدەی هەمووی کۆ کورد بزن چەندێکە، زۆر زۆرەکە. ئەمە هەمووی هاتنی عەقلە لە قورئانە. لە سوننەتی پێغەمبەریش عەلەیهی سەڵات وسەلام لە چەندین حەدیثە هاتووە. ئەو حەدیثەی کە مەشهورە و مەعروفە و صەحیحیشە لەو بارەوە، پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وسەلام فهذا من نقصان عقلها. ئەو حەدیثە بە وازحی باسی عەقل هاتووە، نوقسانی عەقڵی ئافرەتی، چونکە لێرە باسی ڕەدی شوبهە ئەدەین و لەوە چێ کەسێک گوێمان لێ بگرێ و وەڵامی شوبهە حەزەکا دەستی کەوێ و ئەو حەدیثەمان وتووە هەروا بەسەریان نەڕۆین. یعنی چی هذا من نقصان عقلها؟ نقصان عقلتي یعنی ئافرەت عەقڵی نقصانە یا یعنی چی؟ یعنی نقصانی عەقڵەکەی وتە دوو شایەتی دوو ئافرەت، شایەتی دوو ئافرەت بە یەک شایەتی حسێبە. ئەوە بریتە لە نقصانی عەقڵی ئافرەت، نەک ئافرەت بێ عەقڵە هیچی پێ ناکرێ هیچ نازانێ، وەکو خۆیان تێن گەورەیەکەن و بۆی دینی پێ لەکەدار بکەن. ئیسلام مەسوولە لەو دەقەی وتوێتی، نەک لەو قسە و هەڵواسینەی تۆ هەڵێواسی. ئیسلام مەسوولە لەو دەقەی ئەیڵێ، نەک لەو شەرح و لێکدانەوە لار و سەقەت و چەوتەی تۆ بۆ دەقەکانیەکی. ئیسلام ئەڵێ هذا من نقصان دینها. هذا من نقصان دینها یعنی چی؟ یعنی کاتێک کە ئافرەت ئەڕواتە بەردەم دادوەر، شایەتی دوانیان بە یەک شایەتی حسێب. علمی ئەمڕۆ شایەتە لەسەر ئەمە. مێشکی ئافرەت ئاوایە، خوای گەورە ئاوا خوڵقاندوێتی. ئەوەش عەیبە نییە بۆ ئافرەت، ئەوەش عەیبە نییە بۆ ئافرەت. هەر شتێک لە جێی خۆی دانان عەیبە نییە. وەکو چۆن کەسێک ئەگەر بێت و پێویستی بە قاپێکی گەورەتر بێ بۆی چێشتی پێ بدەی تێر ببێ، کەسێکی تر پێویستی بە قاپێکی بچووکتر بێ، تۆ ئەگەر ئەوەندە بەم بدەیت و زیاتر بەو بدەی زوڵمت لێ کردوون، یا ئەمە عەدالەتە؟ ئەمە عەدالەتە. هەنیشت لە ئیسلامە بینن ئەفەرمێ ڕەبتی بەم عەدالەتەوە هەیە، ڕەبتی بەم عەدالەتەوە هەیە. ئەگەر نا تەماشای ئیسلامەکەی ئەڵێن ژن لە پیاو کەمترە. باشە ئەگەر ئافرەتێک، ئێوە جوابم دەن و هەمووتان طلابی علمیەوە ان شاء الله، ئافرەتێک 30 مناڵی هەیە، طبعا ئافرەتێ 30 مناڵی هەیە، 20 مناڵی هەیە، 10 مناڵی هەیە، هەر دەکەیان کوڕن پیاون، ئەم دە ئەبێ بە قسەی ئەو ژنە بکەن یا ئەو ژنە بێ بە قسەی ئەم دە بکە؟ ها؟ ئەبێ نێر بە قسەی مێ بکە لێرە یا مێکە بە قسەی نێرەکە بکە؟ ئەبێ ئەم دە کوڕە هەر دەکەیان بە قسەی کێ بکەن؟ قسەی دایکیان بکەن. ئەگەر ئیسلام دژی مێینە بوایە، دژی ئافرەت بوایە، ئەبوایە هاوکێشەکە بە عەکسەوە بوایە. وایە؟ بۆیە تەماشاکەی ئەڵێ کوڕە بێ بە قسەی دایکی خۆی بکە، ئافرەتیشە ئەبێ حورمەتی بگرێ، ئەبێ ڕێزی لێ بگرێ، ئەبێ کەرامەت. جا خۆتان زان دایک ئەونە لەسەر دایک ئیسلام قسەی کردو، دین ئێونەی ئیسلام قسەی لەسەر دایک کردبێ؟ نەخێر. بۆیە مەسەلەکە ڕتی بە مێینەوە نییە، ئیسلام ڕقی لە مێینە و لە ئافرەت نییە، هەر شتێک و لە جێ خۆدانانە. پیاویش نات بێ اعتراض کا بڵێ کاکە ئێمە بۆ دە پیاوین و پیاوی قەوین و بۆچی ئەبێ بە قسەی دایکی خۆمان کەین و گوێڕاڵی دایکمان کەین و احترامی بگرین؟ وایە نەوتە. خوای گەورە سنووری بۆ داناون، ئەم سنوورەت هەیە، ئەویش ئەو سنوورەی هەیە. هەروها بەڕێزەکان بێمە سەر منزلة العقل في الإسلام کە ئەم باسەم زۆر بەلاوە گرنگە. ئیسلام چۆن بایەخی بە عەقڵ داوە؟ هەڵبەت بڕێ شتمان وت لە ئەسنای قسەکانە، بڕێ شتمان وت لە ئەسنای قسەکانە، بەڵام زیاتر لەوەی کە وتمان ئەڵێین لەبارەی منزلە العقل فی الاسلام، پلەی عەقڵ لە ئیسلامە. طبعا ریسالەتێکیش هەیە تایبەت لەم بارەوە ناوی العقل ومنزلته فی الاسلام لمحمد بن موسى آل نصر. توان بگەڕێنەوە بۆ کتێبە ئەو بڕێ شتی باشی تێدا وتووە و زۆربەی ئەو کتێبانی معالەجەی ئەم مەوزوعیان کردووە شتی زۆریان وتووە. و کە باسی مەسدەریشم کرد خراپ نییە هەنێ مەسدەرتان پێ بڵێم بۆتان حەزی کرد زیاتر لە مەوزوعی عەقڵانیەت و عەسرانیەت و حەداثیەکان و ئەمانە مەعلوماتی هەبێ. سەرەتا بۆ ئەم مەوزوعە ئەگەر گەڕیان ئەم تائیفە چەندین ناویان هەیە، عەقڵانیەکانیان پێوترێ، عەسرانیەکانیان پێوترێ، حەداثیەکانیان پێوترێ، ئیسڵاحیەکانیان پێ وترێ، تەنویریەکانیان پێ وترێ. ئەمە حەداثی کەمتر زیاتر حەداثی بۆ تائیفەیەکی تایبەتن کە مولحیدن. ئەمە عەسرانیەکان نا، زۆربەیان لە بەرگی مسوڵمانان، بەڵکو هەنێکیان مسوڵمانیشن. بەڵکو جاری وەهایە پیاوی بەڕێزە بینی لە مەسەلەی عەقڵانیەتە شتێکی تایە. وەکو تاوان چۆن مسوڵمانە بینی تاوانە، وەکو چۆن منافقە بینی مسوڵمانە بینی لە شتێکە نیفاقێکی تیایە، وەکو چۆن توندڕەوی و شلڕەوی، وەکو تەمیع و وەکو حەدادیەت، مسوڵمانە بینی کەسێ چاکە لە شتێکە حەدادیە، مسوڵمان بینی چاکە لە شتێکە تەمیعی تیایە، مسوڵمان بینی چاکە لە شتێک و نیفاقی تیایە، مسوڵمان بینی چاکە لە شتێک و ئاوها. چۆن ئەمە عەقیدەی ئەهلی سوننە و جەماعەیە تەبعەن. ئەمە عەقیدەی و شتێکی موسەلەمە لای ئەهلی سوننە و جەماعە. وهکذا عەقلانیەتیش تاوانێکە کە مطلقا عەقڵ کەیتە حاکم بەسەر دەقەکان. مسوڵمانە بینی سەیکە لە بوارێک و تەماشاکەی تووشی پێخلیسکانێک هاتووە. طبعا ئەوەش بەو لەو شتە نایباتە ڕیزی عەقڵانیەکانەوە، بەڵام لەو مەسەلە ئەڵێی ئەو مەسەلە نەی پێکاوە و هەڵەیە، ئەڵێی لەو مەسەلە نەی پێکاوە و هەڵەیە. فبۆیە وتم ئەمە ناوەکانیەتی. هەروەها کۆمەڵی مەسادری ئەگەر حەزتان کرد ئیستیفادەی لێ بکەن، الاتجاهات الفکریە المعاصرە هی کەسێکە بە ناوی العقل. طبعا ئەم کتێبانە ئەیڵێم بغض النظر لە مؤلفەکانیان بە گشتی معالەجەی ئەم موضوعیان بەڕێکی کردووە، ئەگینا هەنێک لە مؤلفەکان نایان ناسن، بەڵام ئەو کتێبانی کە لەم بارەوە نووسویانە معالەجەی باشی ئەم موضوعیان کردووە. فلەو ڕوانگەوە هەنێ مەسدەرتان پێدەم، ئەوەی حەزی کرد زیاتر ئیتیلاع کاتە سەر ئەم مەوزوعە ئەتوانێ بگەڕێتەوە بۆ ئەو سەرچاوانە. هەروەها کتێبێکی ترێ کەسێک بە ناوی محەممەد حامد الناصر نووسیوێتی ناوی العصرانیون، العصرانیون، ئەوش کتێبێکی زۆر چاکە. هەروەها لەو کتێبانەی تر تجدید الدین کەسێک بە ناوی بەستامی نووسیوێتی، کتێبێکی زۆر چاکە لەم بوارە. کەسێکی تر کتێبێکی نووسی ناوی یوسف کەمالە بە ناوی العصرانیون معتزلة اليوم، شتێکی ئاوایە. ئەوش کتێبێکی زۆر بەنرخە لەم بارەوە، معالەجەیەکی زۆر چاکی کردووە. هەروەها کتێبێکی ترێ ناوی منهج الاستدلال عند أهل السنة والجماعة. ئەم کتێبە ڕەبتی بە مەنهەجی ئەهلی سوننەوە هەیە لە بەڵگە هێنانەوە چۆن ئەچن، کە تەسەوڕەکەم باشترین کتێبێک بێ واللە اعلم لەسەر ئەم مەوزوعە نووسرابێ کە دوو مجەلەدە مەکتەبەی ڕۆژ تەبعی کردووە، هی کەسێکە بە ناوی عوثمان شتێکی ئاوایە، عوثمان حەسەن ئەو شتێکی ئاوا ناوەکەی بزەبت لە یادم نییە. تەسەوڕەکەم باشترین کتێبێ لەسەر ئەم مەوزوعە معالەجەی کردبێ، ئەهلی سوننە چۆن لە دەقەکان ئەڕوانن، و بە حەول و قوەتی خوا لە دەرسێک لە دەرسەکانە خولاسەی ئەو دوو مجەلەدەتان بە ئیزنی خوا لە مەلزەمەیەکە خزمەتەکەم. هەر هەموو دوو مجلدەکە لە دەرسێکە خولاسەکەیتان خزمەتەکەم بۆی بزان ئەهلی سوننە چۆن چۆنی لە دەقەکان ئەڕوانن، ئیستدلال بە دەقەکانەوە چۆن ئەکەن و بۆ عەقڵ چۆن ئەڕوانن و بۆ قورئان و بۆ سوننەت و قاعیدەکان چۆنە لەلایان و بۆچی ئەهلی سوننە خیلاف تیایانە کەمە وەکو عەقڵانیەکان نین. باسی ئەکەم بە حەول و قوەتی خوا تبارک وتعالی. کتێبی تری زۆرن، کتێبێکی ترێ موقف المتکلمین من الاستدلال بنصوص الكتاب والسنة عرض ونقد، کەسێکە بە ناوی الغصن، ئەویش کۆمەڵێ مەباحیثی تایە لەسەر ئەم مەوزوعە معالەجەیەکی چاک و جوانی کردووە. المهم کتێبەکان زۆرن، هەر کەستانە حەزی کرد نزیکەی 30 مەصدەر لەو مەصادرانەی کە بە جوانی معالەجەی ئەم مەوزوعەیان کردووە پێ ئەدەم. هەروەها ئەو کتێبەی بەردەستان نقض اصول العقلانیین خەڕاشی، هەروەها العصرانیون العصرانیە قنطرة للعلمانیە هەری خەڕاشی، هەروەها کتێبێکی تری هەیە کە چوار مجلدە خەڕاشی ناوی هەنێک ڕؤوسی هێناوە لە ڕؤوسی کێ؟ لە ڕؤوسی عەسرانیەکان و عەقلانیەکانی سەردەم کە زۆر بەسوودە. کە زۆر بەسوودە بۆ نمونە بڕۆ بۆ تەها حوسێن تەماشاکەی تەرجەمەی کوردی کردووە هەنێ قسەی تەها حوسێن کردوویەتی هەروەها بڕۆ بۆ ئەحمەد ئەمین هەروەها بڕۆ بۆ غەزا بڕۆ بۆ غەزالی بڕۆ بۆ فەهمی هۆیدی و ئیلە ئاخری کۆمەڵە لەو ناوانەی کە لە عالەمی عەقلانیەتە قسەیان هەیە و ئەمڕۆ لە کەناڵە کوردیەکانە قسەکانیان دووبارە کرد بێەوەی ناویان بهێنرێ و ئێوەش وا ئەزانن کابرا پاڵەوانە و عەقڵی خۆیەتی نە هی ئەوانە وەری گرتووە. بۆ یەکێ لە سوودەکانی ئەم دەرسانەی ان شاء اللە تعالی چییە؟ هەنێ لەو قسانەی ئەیبیسن تەماشاکەی خۆ ئەمە کای کۆنەیە بە با دراوە کای کۆنەیە بە بایان داوە خۆ ئەمە غەیرە ئەمان وتوویەتی پێش ئەمان چەندین ساڵ پێش ئێستا وتراوە ئەمان تەنها دووبارەیان کردووەتەوە. بۆیە وتمان یەکێک لە ئەسبابەکان بۆ ئەوەی ناوی هیچ کەسێک ناهێنین لە کوردەکان چونکە لەمانەوە وەریانیان گرتووە بۆیە باسی ئەسڵەکە ئەکەین ئەوسا فەرعەکە خۆی هەڵەوەشێتەوە. ئەڵێن کاتەکە تەواو بوو دەرسی داهاتوو بە حەول و قوتی خۆ ڕۆمە سەر منزلة العقل فی الاسلام. داواکارم لە خوای گەورە بە فەضڵ و کەڕەمی خۆی ڕەحمان لێ بکا و لێمان ببوری و لێمان خۆش بێ بمانگێڕتەوە بۆ سەر ئەو ڕاستە شەقامەی هیدایەتی پێغەمبەرەکان، صالیحەکان، صدیقەکان، شەهیدەکانی داوە بۆ سەری. یاڕەبی خوایە گیان عەفومان کەی لێمان خۆش بی لێمان ببوری و بمان بەیت و بەسەر ئەو ڕاستە شەقامەی هیدایەتی پێغەمبەرەکان و شەهید و صدیق و صالیحەکانت داوە بۆ سەری. سبحانک اللهم وبحمدک اشهد ان لا اله الا انت استغفرک واتوب الیک. شهد اللە انه لا اله الا هو والملائکة وأولو العلم قائما بالقسط لا اله الا هو العزیز الحکیم.